بەڵێ بینەرانی بەڕێز سڵاوتان لێبێتن من ئێستا لە بێخاڵم دیارە بەهۆی ئەو باران بارینە بەخوڕەی دوای کاتژمێر هەشتی ئەمشەو دەستی پێکرد لە ناوچەکە لە دەڤەری سۆران دیارە لە ئێستادا ڕێگاوبانەکان گیراون وەکە بینن ئێستا ئێرە هاوینە هەواری بێخاڵە ئەگەر کامیرمانەکە تەسویری بکاتن لێرە ڕێگا بە تەواوەتی گیراوە هاوڵاتیان لە هەردوو ڕووگیریان خواردووە ناتوانن بڕۆن دیارە سەنتەری قەزای ڕەواندوز ئەبەسێتەوە بە پارێزگای هەولێر ئەم ڕێگایە هەروەها لە گەڵی عەلی بەگیش ڕێگا بە تەواوەتی گیراوە بەهۆی بارانبارینی زۆر وای کردووە کەوا ڕێگاکە بگیرێتن هیچ ئۆتۆمبیلێک لە گەڵی عەلی بەگیش ناتوانێتن هاتوچۆ بکاتن زیاد نزیکەی دوو کاتژمێر ئەبێتن بە تەواوی ڕێگاکان سەنتەری ئیدارەی سۆران بە پارێزگای هەولێرەوە پچڕاوە وەکە بینن هیچ تیمێکی ڕێگاوبان لێرە ئامادەبوونیان نییە کەوا ڕێگاکان پاک بکەنەوە چونکە وەکە بینن قوڕ و لیتە و بەردێکی زۆر هاتەوەتە نێو ڕێگاکان و مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان زۆر هەیە. ئیدارەی سۆران ناوچەیەکە کەوا هاوڵاتیانێکی زۆر سەفەر ئەکەن بۆ هەولێر بە تایبەتی کە ڕێگایەکی بازرگانیە مەوای کردووە قەڵەباڵغی زیاتر دروست بێ لێرە چەند هاوڵاتیەکم لەلایە مامۆستا گەر بێنە ئێرە سڵاوتان لێبێتن داواکاری چیتان هەیە کە ئێوە لێرە گیرتان خوارد؟ سڵاوی خوا لێوەش بێ زۆر سپاس بۆ ئێوە وەکو کە یەکەمین کەناڵ لێرە ئامادە بوون دیارە خەڵکێکی زۆر گیری خواردە لە ڕێگەی بێخاڵ و ڕێگەی مابینی سۆران و خەلیفان زیاتر لە دوو کاژمێر ئێمە لێرەین بەڕاستی پەیوەندیمان کرد بە هەندێک بەرپرسی ئیداری و حکومیش هەتا ئێستا کەس بەدەم داوای ئێمەوە نەهاتووە ئەگەر ئاوا بڕواتن بەڕاستی خەڵک ئەو شەو لێرە ئەمینێتەوە نە ئەتوانێ بگەڕێتەوە بچتەوە خەلیفان نە ئەتوانێ بەرەو ڕواندز بڕواتن حکومەت بەڕاستی ئەتوانم بڵێم شەوە خەوتووە ئاگای لە هیچ نییە دەیزانی چەند ڕۆژێکە کە کەشوهەوا نالەبارە باران ئەبارێت ڕێگاکان گیراون هیچ ئامادەباشێک نەکراوە حکومەت پێسیت وەکو باقی خەڵکی دیکە لە مزگەوت بێت خەریکی تەراویح و لەیلەت القدر بیت ئەگەرنا دەبەسە حکومەت کەرەسەکانی یانی لە ئامادەباشیدا بایە لە حاڵەتی تەواریدا بایە هەر ڕێگاوبانێک ئەگیرێت هاتبایە سەرخەت خەڵکێکی زۆر لەو لەم ڕێگایە گیری خواردیە ئەگەر باران ببارێ و هەوا سارد کا بەڕاستی ژیانی ئەکەتە مەترسیەوە. ئێستا ئێوە کەوتوونەتە شوێنێک کەوا ناتوان لە هیچ شوێنێکەوە دەربچن؟ ئێستا ئەمە لە شوێنێکین لە بێخاڵ کە ئێرە بڵێن هاوینەهەواری بێخاڵە نە ئەتوانین بەرەو ڕواندز بڕۆین نە ئەتوانین بشگەڕێنەوە بەرەو بڵێن خەلیفان و سۆران بڕۆن مابینی خەلیفان و سۆرانیش بە هەمان شێوە گیرا ئێمە جارێکم چوین بەرەو لە خەلیفان بۆ سۆران دەرنەچوین گەڕاینەوە ڕێگای دومن بەکارهێنا کە ڕێگای بێخاڵە بەڵام بەداخەوە ئەو ڕێگایش گیرا و حکومەت تا ئێستاکە کەس بەدەم ئێمەوە نەهات و پەیوەندیشمان پێوە کردوون تا ئێستاکە وەکو پێویست کەس جوابی ئێمەی نەدایتەوە. زۆر سپاست دەکەم گەر هاوڵاتی تر قسەمان بۆ بکەی سەبارەت بە چەندە لێرە ماویەتەوە؟ وەڵا دوو سەعات. هیچ کەسێک بەدەمتانەوە هاتووە گەر ڕێگا پاک بکرێتەوە ئەتوانن بڕۆن؟ ئێ خۆ هەموو ئیشی دوو ئیشی نیو سەعاتێ شۆفەر بێ دوو دەوە شۆفەری لێ بدە ئەو خۆر و لیتەیلا بۆتەوە ئیدی ڕێگاکە کرێتەوە. زۆر سپاست دەکەین دیارە وەک ئەبینن هاوڵاتیانێکی زۆر گیریان خواردووە لە ڕێگای بێخاڵ پێشتر تیمەکانی ڕێگاوبان ئاگادار کرابوونەوە لەو لافاوەی کەوا بەڕێوەیە دێتن بۆ هەرێمی کوردستان بەڵام بەداخەوە بینین ماوەی دوو کاتژمێرە ڕێگاکانی ئیدارەی سۆران بە تەواوەتی بە پارێزگای هەولێرەوە پچڕاوە بەڵام هیچ لە تیمەکانی ڕێگاوبان ئامادەییان نییە کەوا بێن بە هانای هاوڵاتیانەوە بێن لە ئێستادا هاوڵاتیانێکی زۆر گیریان خواردووە ئێمە ئێمە خۆشمان گیرمان خواردووە ماوینێتەوە لە نێو لە ڕێگایەکەوە نە ئەتوانین بگەڕێینەوە سۆران نە ئەتوانین بەرەو هەولێر بڕۆین.